باس لە گەشتکردن ئەکات. ئێمە هەموو تاکێکمان ڕۆژانە لەسەر قاڵین بە کارکردنی خۆمانەوە و هاتوچۆکردنی و ئەو بەرنامەی کە ڕۆژانە هەمانە. بەڵام هەندێک کەس بەرنامەشی بۆ خۆی داناوە کە لە ساڵێکا چەند جارێک گەشت بکات یاخو لە مانگێکا گەشت بکات. ئیتر ئەم گەشتە بۆ وڵاتانی دەرەوە بێ یاخو بۆ وڵاتی ناوخۆ بێ و بچی بۆ ناوچەیەکی تر. وە لەم گەشتەشدا تۆ کۆمەڵێ پێداویستی و پێویستە کە بتوانی لەگەڵ خۆتا بیبەی بۆی لە گەشتەکەدا پێویستت بە هیچ شتێکی تر نەبێت و ئێستا بە خۆشحاڵیەوە چەندین کۆمپانیا هەیە لە ناو شارەکانی هەرێمی کوردستانا کە ئاسانکاری بۆ هاوڵاتیان ئەکەن گەشت بکەن بۆ وڵاتانی دەرەوە بتوانن بە شێوەیەکی باش لە ڕووی ئەوەی کە ڤیزایان بۆ وەربگرن کۆمەڵێ پێداویستی لە ڕووی هوتێل و لە ڕووی ئۆتۆمبێل لە شوێنەکانا بۆیان دابین بکەن کە ئەم کەسە چووە ئەو شوێنە پێویستی بە کەسێکی تر نەبێ ڕێنمایی باتێ ڕاستەوخۆ لە فڕۆکەخانەوە لەگەڵیا بێ هەتا ئەو ڕۆژەشی کا گەڕێتەوە و شوێنە گەشتیارەکانیشی پیشان با. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک رێباز ئەبوبەکر زەنگەنە کە خاوەنی کۆمپانیایەکی گەشتوگوزارە کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. کاک رێباز بەخێر بێی بەیانی زۆر باش. سوپاس بەیانی ئێوەش بەخێر بێی باش زۆر سەرچاو. سوپاس زۆر سوپاس بۆ سوپاس. ئامادەبوون. با سەرەتا لەوە دەست پێ بکەین بارودۆخەکە بەرەو ئاسایی بوونەوە ڕۆشتووە ڕاستە هەر ڤایرۆسەکە بوونی ماوە بەڵام کارکردنی ئێوە دەستی پێکردۆتەوە لە ئێستا گەشتکردن تا چەند بە شێوەیەکی باش چۆتەوە هەڵکشان و خەڵکانێکی زۆر ئەیانەوێت گەشت بکەن بۆ وڵاتانی تر؟ وەکو بەڕێزت ئاماژەت پێدا گەشتکردن وردە وردە ئەگەڕێتەوە سەر باری خۆی بەڵام بە هەندێک لە چوارچێوە و بە هەندێک یاسای تازەوە. باشە. باسی پێداویستیەکان بکەین یەکێک لەو پێداویستیانەی کە لە ڕۆژگاری ئەمڕۆیا لە دوای سەردەمی کۆرۆناوە، لە دوای سەرهەڵدانی ڤایرۆسی کۆرۆنا و بڵاوبوونەوەی ئەو نەخۆشیەوە، یەکێک لە پێداویستە سەرەکیەکان ئێستا پی سی ئاڕە. مەسەلەن تێستی پی سی ئاڕت پێویستە. یا مەسەلەن زۆر وڵات وای لێ کردووە کە تۆ پێویستە ڤاکسینت هەبێ. یانی ڤاکسینت وەرنەگرتبێ بۆت نییە سەردانی ئەو وڵاتە بکەی. یا لە وڵاتێکی وەکو سینە ئێستا ئەبێ ڤاکسینی سینیت وەرگرتبێ یاڵا ئەتوانێت. ئەمانە هۆکارن بۆ مەحدودکردنی بۆ سنووردارکردنی گەشت، بەڵام هێشتاش گەشتەکان ڕوو لە هەڵکشانە و پێشبینی ئەکرێ کە زیاتریش ببێ لە ساڵی ئایندەیە بە هۆی ئەوەی کە ئەم چەند ساڵە ئەم دوو سێ ساڵە بە شێوازێکی زۆر زۆر سنووردار کرابوو چەند مانگێک تقریبا حوتەشت مانگێک لە دنیا گەشتەکان گەشتە ئاسمانیەکان بە تایبەت بە شێوازێکی یانی تەواوەتی بە قەتعی ڕاگیرا، ئەمەش وای کرد پێداویستی خەڵک لە ڕووی دەروونیەوە یا پێداویستیەکانی کە وەکو گەشتی بازرگانی و گەشتانی کە پێویستن زیاتر ببێت و کۆمەڵ ببێت یانی تاکو لە دەرفەتێکا ئەو کۆمەڵە دەست پێ بکاتەوە زۆر گەشتانە باش دەست پێ جا بکات. ئێمە لەم تەوەرە قسەش ئەکەین لەسەر ئەو پێداویستیانەی کە ئێمە بۆ ئەم گەشتانەش پێویستمانە چۆن لەگەڵ خۆمانا بیبەین یان ڕێکی بخەین ئەو پێداویستیانە کە ئێمە بۆ گەشتێک جا هەوایی بێ جا زەمینی بێ یان دەریایی هەرچەندە ئەمە دەریایی بێ بەشین ئەگەر بمانەوێ ئەنجامی بەین پێویستمان بە چی هەیە بیبەین کاک ڕێباز؟ چەند فاکتەرێک هەن کە بڕیار ئەدەن لەسەر ئەوەی کە ئێمە چی لەگەڵ خۆمان بەرین. فاکتەرەکان بەپێی جۆری گەشتەکە مەسەلەن بەپێی جۆری گەشتەکە مەسەلەن ئێمە گەشتەکەمان چییە؟ گەشتی بازرگانیە؟ گەشتی عیلاجیە؟ گەشتی گەڕان و گەشت و گوزارە؟ گەشتی سەرکێشی و شاخەوانی و بەردەوانی و ئەو شتانەیە؟ گەشتی زانستیە؟ گەشتی وەرزشیە؟ گەشتی هونەری؟ ئەمانە هەمووی فاکتەرن لەسەر ئەوەی کە ئەمە چی بەرین لەگەڵ خۆمانە جۆری گەشتەکە فاکتەرێکی کەی زۆر زۆر گرنگ ئێمە بۆ کوێ ئەڕۆین ئەو وڵاتەیە ئەو ناوچەی کە ڕووی تێەکەی چ ناوچەیەکە ئایا بەپێی ئاو هەواکەی ناوچێکی ساردە ئیستیواییە گەرمە معتەدلە هەواکەی یان مەسەل هەندێک جار هۆکاری مەسەلەن کلتوری یا مەسەلەن هۆکاری ئاینی ناوخۆی ئەو وڵاتە بۆ نمونە تۆ وڵاتێکی وەکو سعودیا وەکو ئێران گەشت بکەی ئافرەت پێویستە جلی تایبەت لەبەرکە ئەوانە ئەوانە فاکتەرن فاکتەرێکی کەی زۆر زۆر گرنگ هەیە بڵین پەیوەندی بە تاکە کەسەکە خۆیەوە هەیە چی ئەبا هەیە سەفەرەکە سەری نەبا لە ناو تارێ بۆی پشتی پێوە بە نیە هەیە سەفەرەکە زۆر زۆر گرنگە بەلا هێدفۆنەکەی چۆن بێ قەتعی سەوت ئەکات نایکات هەیە سەفەرەکە ئیتر هەرێکە و بە شێوەیەک هەیە سەفەرەکە جلوبەرگی بۆ گرنگە ئەمان ئەم سێ ئەم سێ فاکتەرە زۆر زۆر گرنگن. کەسی واش هەیە ئەڵێ بۆ نمونە من حەتمەن ئەبێ سەرینەکەم لەگەڵ خۆما بەرم ئەگەر نا ناتوانم بێگومان کەوێ بخەوم. بیرمان نەچێت چەند پێداویستێکی زۆر زۆر سەرەتایی هەن کە ناتوانین لێیان لابەین مەسەلەن پاسپۆرت دایما وترێ لەگەڵ گەشتە پاسپۆرت و پارە ئەو دوو ئەساسە گرنگەکەن یعنی تۆ پاسپۆرتت پێ نەبێ ناتوانین سەفەرکەی ڕێت پێ نادرێ پارەت پێ نەبێ ناتوانین سەفەرکەی ئەم دوو شتە زۆر زۆر گرنگت بەدوایە هەندێک پێداویستی تۆزێک پلە نزمتر دێتە کایە وەکو جانتا وەکو جل و بەرگ ئەمانە پێداویستێک بەپێی گەشتەکان ینی بەپێی ئەم فاکتەرانە واکە تۆ چی لەگەڵ خۆتا بەری بۆ نمونە مەسەلەن گەشتێکی بازرگانیە تۆ بۆ گەشتێکی بازرگانی ڕۆ یەکسەر کە بەش بیر لە گەشتی بازرگانیەکەی تۆ چییە لاپتۆپە وەنیە notebook ە جل و بەرگی ڕێک و پێکە یا ئەگەر مەسەلەن تۆ بە نوێنەرایەتی دامەزراوەیەکی بازرگانی یا کۆمپانیایەکی بازرگانی مەسەلەن مۆرە هەندێک ئەوراقی پێویستە کە بیسەلمێنێ کە تۆ لەو شوێنەوە هاتووی دوای ئەوە ئەگەر بچین advanced تر سەیری بکەین لە هەندێک شوێنە گەشتۆتە ئەوەی لە گەشتی بازرگانیە ئەسڵەن شەریکات پەیا بوون کە مەسەلەن بێجگە لە ئامادەکردن و دابینکردنی سەیارەی تایبەت و لیمۆزین و گەیاندن لە مەتارەوە و هۆتێلی لوکس و جلوبەرگی لوکس و ئەوانە، حەتا ئەگەر پیاو بێ ئافرەتی تایبەت هەیە کە وەکو هاوسەری ئەو کەسە یا وەکو کەسێک کە لەگەڵا بژی نواندن ئەکا لە بەڵێ نواندن ئەکا چونکە ئەو شتانە لە گەشتی بازرگانیە گرنگە. باشە کاک ڕێباز باسێکی وە بکەین زۆر جار ئێستا کۆمپانیاکان لەوانەیە زۆر ئاسانکاریان بۆ هاوڵاتیان کردبێ لەبەرئەوەی کۆمپانیاکان لە پێشبڕکێیان تایبەتمەندیەکانیان زیاتر کەن بۆی کە بتوانن زیاتر خەڵکان ڕویان تێبکەن ئێستا کەسێک بۆ نمونە لە وڵاتی خۆمانەوە بۆ نمونە من لە نمونە خۆم هێنمەوە سەفەرەکەم ئەچم بۆ وڵاتێکی دەرەوە لەوانەیە لەو وڵاتە من زمان نەزانم لەوانەیە لەو وڵاتە من شارەزاییم نەبێت لەوانەیە لەو وڵاتە من پێویستم بەوە بێ چەند شوێنێکیان پێ وتوم ئەم شوێنانە بتوانم بیبینم پەیوەندی ئێوە لەگەڵ ئەو کۆمپانیانەی ئەوێیا چۆنە بۆی کە بتوانن ئەوانیش گەشتیاریان نارد بۆ ئێرە ئێوەش بتوانن ڕێنەویان بکەن بەڵێ ئەو بۆ خزمەت. نمونە زۆر جار کۆمەڵێ بمبورە کۆمەڵێ خزمەتگوزاری هەیە لەوانەیە خزمەتگوزاری زۆر زۆر ئاسان بێ بەڵام بۆ ئەو کەسە قورسە ئێوە چۆن ئەم پەیوەندیانە دروست ئەکەن؟ خۆی ئەو شتەی کە بەڕێزت ئاماژەت پێدا هۆکارێکی سەرەکی بۆ بۆ بەرفراوانبوونی گەشت لە دنیایە مەسەلەن وەکو بەڕێزت ئەفەرمووی زمان نەزانین نەشارەزایی ئەمانە کات زۆر لە دەسەدا لە گەشتا لەبەرئەوە گەشتیار دایمە حەزەکا کە بەر لەوەی سەفەر بکا بەر لەوەی سەفەرکا ئەو شتە سەرەتایانەی ئامادە بێ گەیاندن لە مەتارەوە لە فڕۆکەخانەوە بۆ بۆ هۆتێلەکە یا شوێنی مانەوەکەی متەرجم دەلیلی گەشتیاری ئەمانە زۆر زۆر شتی گرنگن ئەمە تەقریبەن شتێک پیا بووە لە هەموو عالەمە ئەو کۆمپانیانە بۆ نمونە ئێمە کۆمپانیای ناوخۆیی ئێرەین کۆمپانیایەک لە دەرەوە پەیوەندی بە ئێمەوە ئەکا ئەڵێ مەسەلەن لە فڵانە تاریخا ئەوەندە کەس یا کەسێک دێت لە فڵانە مەتار دابەزێ بەم تەیارەیە دابەزێ ئەم پێداویستیانەی پێویستە ئێمە ئامادەیەکەین تەبعەن ئەوە هۆکارێکی زۆر زۆر گرنگە بۆ بۆ بەرفراوانبوونی گەشتەکان ئەمەش وەکو پێداویستیکی ئەساسی تەبعەن یەکی لە پێداویستی ئەساسیەکانە کە پێویستە گەشتیار هەیبێ بەتایبەت لە کاتێکا کە ئەڕوا بۆ شوێنێک خۆی هیچ experience ێک هیچ پێشتر هیچ سەردانی زانیاریی نییە لەبارەی ئەو باسی زانیاریش بکەین یەکێک لە هۆکار لە بڵین لە پێداویستە گرنگەکانی گەشتکردن زانیاریە زۆر زۆر گرنگە بە شێوەیەک کە ئێستا لە هەموو ڕوویەکەوە بە شێوەیەک کە ئێستا هەندێک سایت دروست بوون مەسەلەن TripAdvisor کە گرنگترینیانە گەشتیار پشتی پێ ئەبەستێ مەسەلەن من ئەڕۆم بۆ وڵاتێک لەو وڵاتە ئەمێ لە شارێک ئەمێ هوتێلێک بگرم ئەوەی پشتی پێ بەستم زانیاری خەڵکی پێش منە کە سەردانی ئەو هوتێلیان کردووە لە TripAdvisor comment یان نووسیوە یەکسەر ئەڕۆم جارێ پێش هەموو شتە سەیری rating ی ئەو هوتێلاکەم یا ئەمێ سەردانی ناوچەیەکی گەشتیاری کە سەیری rating ەکەی کەم بزانم چەند ئەستێرەی وەرگرتووە دوایی دێم comment ەکانی لەسەر ئەخوێنمەوە یا لەسەر شارێک سەیری rating ی ئەو شارەکەم comment ەکانی لەسەر ئەخوێنمەوە چی گرنگە بۆ کەواتە نمونە ئێستا بۆ گەشت تۆ ئەبێ search بکەی. search زۆر زۆر گرنگە زانیاری کۆکردنەوە زۆر زۆر گرنگە کە چی مەسەلەن هەندێک شت هەیە لەو شارەیە کە تۆ گەشتی بۆ کەی لەوانەیە تۆ بیرت لێ نەکردبێتەوە زۆر زۆر گرنگ بێ زۆر زۆر گرنگ بێ ئەوەی کە گرنگە مەسەلەن بڕۆی سەیری ئەوە بکەی تاکسی چۆنە نیزامی تاکسی لەو شارەیە چۆنە بە مەترە بە سەعاتە بە گۆترەیە بۆی نەخەڵەتێ گەشتیار نەخەڵەتێ چونکە یەکێک لەو شتانی کە دایمە گەشتیار خەڵەتێ و پارەی زیاتری لێ وەرگیرێ تاکسیە. بەڵێ. شێوازی مامەڵەی خەڵک چۆنە، مەتعەمەکان چۆنن، نرخی مەتعەمەکان چۆنە، ئایا ئەو شارە fast food ە زنجیرەیەکانی وەکو KFC و مەکدۆناڵدز و ئەوانە تیا هەیە یان نا، location ەکانیان چۆنە، ئەمانە بۆ ئەوەی کە کاتت بۆ بگەڕێتەوە، بۆ ئەوەیش کە save ی پارە بکەیتەوە، زۆرترین کەمترین پارە سەرف بکەی، زۆرترین پارە لە دەست نەچێت. کاک ڕێباز ئێستا ببورە هاتوینەتە سەر گروپات، ئێستا بۆ نمونە گەشتی گروپات هەیە، لەوانەیە هاوڵاتیان زیاتر حەز بەم شێوازە بکەن لەبەرەوەی ئاسانکاری زۆر تیایە، لەبەرەوەی بڕە پارەکەی کەمترە، لەبەرەوەی لەوانەیە خێزانەکەی ئەگەر خێزانی هەبێ چەند ئۆفەرێکیان خستۆتە بەردەمی لەوانەیە مناڵەکانی پارەی زۆر زۆر کەمتر بەن، ئەمە تا چەند خواستی لەسەرە بۆ هاوڵاتیان؟ گروپات یەکێک لە گەشتەکان تەبعەن بە شێوەی گروپە لەدنیا بە شێوەی گروپە گروپی گەشتیاری باس بکەین کە بە مەبەستی گەشتکردن ئەکرێت گروپەکان لە دنیا زۆر برەوی پیا کردووە هەر وەکو ئەوەی کە ئەو دوو هۆکارە زۆر زۆر گرنگن پارەی کەمتر سەرفەکەی و کەمترین کاتت لە دەست ئەچێت ئەڕۆم سەردانی شارێک سەردانی وڵاتێک ئەکەم یا سەردانی وڵاتێکم لە ئەسنای گەشتەکەمە چەند شارێک ئەبینم پێشتر پلانم بۆ دانراوە itinerary ەکەم ئەیەنێ ئەڵێن ئەمە گەشتەکەتە بەپێی ئەوە یانی پێویست ناکە من دابنیشم بەرنامە دابنێم لەو بەینەیا کاتە فەراغەکانم ئەگەر هەمبوو مەسەلەن ڕۆژێک دوان گەشتی free م ڕۆژی free م هەبوو لەو کاتەیە مەسەلەن دانیشم پلان ئەکەم تەنها بۆ ئەو چەند ڕۆژە free م ئەمە کاتم لە بۆ گەڕایەوە لێرە لەلایەکی کەوە پارەت بۆ ئەگەڕێتەوە چونکە تۆ ئەو کۆمپانیایە کە هەڵەسێ کۆمپانیا ناوخۆی کە هەڵەسێ ئەو گەشتە ڕێک ئەخا عادەتەن عەدەد حساب ئەکا ئەم لەسەر ئەم عەدەدە کە لە ساڵێکا چەند عەدەد گەشتیار ئەیا بەم هوتێلە چەند عەدەد گەشتیارە باتە ئەم شوێنە گەشتیاریە چەند عەدەد گەشتیارە باتە ئەم مۆڵە بازرگانیە ئەمانە وا لێکا نرخەکان بێنێتە خوارەوە کە ئەو نرخانەی هێنایە خوارەوە نرخەکەش لەسەر گەشتیار دێتە خوارەوە ئەم وای کرد خواستی زۆر ببێ بە تایبەت لە وڵاتی خۆمانە کە خەڵکی ئێمە زۆر زۆر لە ساڵی ئەخیرا زۆر زۆر عادەتی کردووە و فێر بوون بەو شێوازە بە شێوازی گروپ گەشت بکەن بە شێوازی گروپ گەشت بکەن ئەویش کە وای هۆکارێکی کە زۆر زۆر گرنگە itinerary ێکی کامل لێرە کۆمپانیا گەشتیاریەکان لە زۆربەی وڵاتەکان وانە زۆربەی وڵاتەکان ئەوەی کە ناوی package ە تەیارەکەیە چوون و هاتن transfer ە لە مەتارەوە بۆ هۆتێلەکە و گەڕاندنەوەیان زۆر زۆر یەک ڕۆژ گەشتی لەگەڵا بەس لە وڵاتی ئێمە وانە گەشتەکان کە ئەکرێ گەشتیار حەزەکە لە ڕۆژی یەکەم تا ئەگەڕێتەوە بەرنامەکەی بەیتێ ئەمەش کارئاسانیە بۆ ئەو و تەبعەن لە هەمان کاتە کارئاسانیە بۆ کۆمپانیاکەش. جا ئێستا ئێمە هەندێک جار ئەبینین گەشتیار لەو وڵاتەیە کە گەشتی بۆ کردووە باسی وڵاتەکەین چونکە تۆ لە وڵاتی خۆتا بیت لانەیە بەرچاوڕوونیت زیاترە بەڵام لە وڵاتێکی ترا لانەیە ئەگەر کێشەیەکە بۆ دروست بێت زوو سەری لێ ئەشێ کەسەکە لەوانەیە جانتای لێ ون بێ، لەوانەیە زۆر جار پاسپۆرت و ئەو بەڵگەنامانەی کە تایبەتە بە خۆی لێی ون بێ. لەو کاتانەی چی بکات کاک ڕێباز؟ ون بوونی جانتا، ون بوونی کەلوپەل تەبعەن شتێکی زۆر زۆر گرنگە، یەکێکە لەو کێشانەی کە گەشتیار ڕووبەڕووی ئەبێتەوە. ون بوونی جانتا عادەتەن لە کاتی چیایە؟ ئەو ئەو هێڵە ئاسمانیانەی کە گەشتیان زۆر زۆرە، گەشتیان زۆر زۆرە بۆ بڵێن destination یان زۆر زۆرە بۆ شارە جیاوازەکانی دنیا ئەم خەدەمەیەکیان هەیە ئەم خەدەمەی خۆیان ئەیکەن یان کۆمپانیایکی کە بۆیانەکە ئەم خەدەمەیە چ گواستنەوەی جانتاکان transfer ی جانتاکان لە ترانزێتە بۆ نمونە من لێرە گەشتێکەکەم بۆ نیویۆرکە چم بۆ لەندەنە چم لەم گەشتەمە لە عێراقەوە هیچ هێڵێکی ڕاستەوخۆ نییە بۆ دوو شاری کە باسم کرد بڕۆن باشە پێویستەکە بە خەتی مەسەلەن بە ترانزێتی قەتەرا بڕۆم بە دوبەیا بڕۆم بە ئیستانبولا بڕۆم ئەم هێڵی ئەم وڵاتانە زۆر ئاڵۆزە خۆی هەموو گەشتەکان ئەچێتەوە ئەو شارە سەرەکیە لێوە تەوزیع ئەبێتەوە کە تەوزیع ئەبێتەوە جانتاکان تەوزیع ئەبێتەوە هەندێ جار غەڵەت لەوێ ڕووەدا هەنگاوی یەکەم جانتا ون بوون ئۆفیسێک هەیە لە ناو مەتار پێی ئەڵێن ئۆفیسی ون بووان ئەچی لەوێ ناو تۆمارەکەی ژمارە پاسپۆرت مواسەفاتی جانتاکەت ئەگەر نەتزانی ناوی مواسەفاتی جانتاکەت ناوی مارکەکەی چییە ئەو شتانەی کە لە ناویایەتی ئەو شتانەت لێ داواکەن ئەو زانیاریە سەرەتایانەت لێ داواکەن و تەسجیلێکت و ئەدرەسێکیش تۆ ئەچیتە چی هوتێلێک ئەچیتە ئەگەر ناچیتە هوتێل ئەچیتە چی ماڵێک ئەدرەسەکانیەتی بۆ گەڕاندنەوەی ئەمە سەبارەت بە ونبوونی جانتا بەڕاستی کە تا چەندە پێداچوونەوە ئەکەن بۆ سکاڵانە یان بۆ ئەوەی کە تۆ ئەگەر جانتاکەت لێ ون بوو بۆت بدۆزنەوە؟ وەکو تێچوون؟ نا لە مەتاڕە باست کرد بەشێکی تایبەت هەیە ئەچی لەوێ. ناونیشان و تایبەتمەندی جانتاکەت تۆمارەکەی یان ئەوەی با بڵێن هەر شتێ لێت ون بووە بەڕاستی تا چەند بەدواداچوون ئەکرێ بۆ ئەوەی کە بدۆزرێتەوە؟ بێگومان بەدواداچوونی تەواو ئەکرێ من خۆم چەندین باش. جار بەسەرم هاتووە یانی ئەو شتەم بەسەر هاتووە ئادرێسێکی ئێتێ بۆت هێنێتەوە ماڵەوە. باش کاتە ئەمە بۆ جانتا بۆ پاسپۆرت چی بۆ بکرێ؟ پاسپۆرت و بەڵگەنامەی بڵێن ئەسڵی بەڵگەنامەی گەشتکردن یا بەڵگەنامەی ڕەسمی بۆ ئەوانە تۆ لە حاڵەتێکا ئەگەر ئەو شتانەت لێ ون بوو یەکسەر ئەبێ خۆت بگەینیتە سەفارەتی وڵاتەکەت مەسەلەن ئێمە عێراقین سەفارەتی عێراق لەو وڵاتە نەبوو ئەگەر سەفارەتی عێراق لەو وڵاتە نەبوو پۆلیس پۆلیسی ئەو شارە ئاگادار دەکاتەوە ئینجا ئەم پەیوەندی بە سەفارەتەوە ئەکەن بۆ ئەوەی کە تۆ بە زووترین کات پاسپۆرتێکی موەقەتت بۆ دەرکرێ one time passport پاسپۆرتی پێڵێن یعنی بۆ بۆ یەک جار بۆ گەڕانەوەی وڵاتی خۆتە عادەتەن پاسپۆرتی عێراقی پاسپۆرتی one time ی پاسپۆرتی عێراقی پاسپۆرتێکی بەڵگەنامەکی زەردە کە بۆ یەک جار بەکاردێ بە خەت بە دەست لێ نانووسرێ بۆ بۆی کە تۆ پێی بگەڕیتەوە ئیتر هەندێک جار پارە ونەکە خەڵک پارە ونەکە زۆر شت هەیە زۆر باشە کاک ڕێباز باسی خاڵێکی زۆر گرنگی ئێستا لەسەر ئاستی وڵاتە پێشکەوتووەکان کاری زۆر لەسەر ئەم بابەتاکەن بە واتای بۆ گەشتیارەکان لایەنی تەندروستی یعنی ئەو کەسانەی کە چۆن پارێزراو بن ئەو کەسانەی کە ئەچنە ئەو شوێنە گەشتیارە لەوانەیە لە لەناکاو ڕووداوێ ڕووبا لەو شارێک ئەو گەشتی بۆ کردووە زەمان چیە ئەم کەسەکە پارێزراوە ئەم کۆمپانیانە تا چەند لەگەڵ ئێوەیە هەماهەنگی ئەم بابەتەیان هەیە؟ لێرە خاڵێک هەیە کۆمپانیاکانی تەئمین بەڵێ. Insurance Company، لە دنیایا هەن لە وڵاتی خۆشمان هەیە لە شاری خۆشمان هەیە پەیوەندی بە پێشکەوتووی ئاستی ئەو کۆمپانیاوە هەیە ڕاستە. ئەو کۆمپانیایە چ ئیشێک ئەکا بۆ تۆ عادەتەن شتێک کە ئێمە گوێی پێ ناین خەڵکی ئێمە Travel Insurance یانی کە من سەفەرێک ئەکەم بۆ ڕۆژێک ئەچم هەفتەیەک ئەچم مانگێک ئەچم ساڵێک ئەچم کە ناوم نا گەشت پێویستە من Travel Insurance م پێ بێ بەڵام خەڵکی بیمەی ئێمە گوێی پێ سەفەر. نایە ڕاستە کە کە زۆر Travel گرنگیشە. Insurance ت پێ بوو تۆ مورتاحی لە لە لەلایەنی دەروونیەوە خوا نەخواستە نەخۆشیەکە حاڵەتێکی نەخوازراوە ئەم شتانە ئەو کۆمپانیایە تەبعەن لە دەرەوە لە وڵاتەکانی تر عەقدی لەگەڵ کۆمپانیای کە هەیە ئەو ڕاستە. کۆمپانیای کە عەقدی لەگەڵ هەیە هەڵەسێ بە چی بە ئەوەی کە بە ئەستۆگرتنی ئەو حاڵەتە ئەگەر حاڵەتی مەسەلەن هەتا حاڵەتی مەرگیش ئەڕوا تەبعەن تۆ مەسەلەن لە حاڵەتێکا ئێمە کە خەڵکی ئێمە کێشەی زۆر دروست لەوانەیە بەر گوێتان کەوتبێ زۆر کەس لە ئاشناکانمان لە دۆستەکانمان لە خزمەکانمان کە لە دەری وڵات وەفاتەکەن کۆچی دواییەکەن یەکەم کێشە کە تووشیان ئەبێ گەڕانەوەی تەرمەکەیە. گەڕانەوەی تەرمەکە ئەوەیە کە ئەو کەسە بەر لەوە insurance نەکراوە، تەئمین نەکراوە. ئەگەر تەئمین بکرێ ئەو کۆمپانیای کە تەئمینی کردووە کاری گواستنەوەی هێنانەوەی تەرمەکە لە ئەستۆ ئەگرێ. ئیتر لەوە وەرە خوارەوە بە حاڵەتی بریناربوون، حاڵەتی حاڵەتی ئەوەی بڵێن حادیسەی سەیارە ئەم ئەم شتانە پەیوەندی بە کۆمپانیای insurance ەکەوەیە، ئەو کۆمپانیایە کە insurance ی باش کردووی، خۆ تەئمینی کردووی. کاک ڕێباز ئێستا ئەوەی کە تۆ باست کرد لە ڕێگەی کۆمپانیاکانەوەیە ئەگەر کەسێک خۆی سەربەخۆ گەشتی کرد بۆ وڵاتێک ئێستا بۆ نمونە ئەگەر تۆ لە ئێرانەوە بتەوێت بێیت بۆ هەرێمی کوردستان هەر لەسەر حدود بێ ئەوەی کە تۆ بە کۆمپانیاش هاتبێتی فۆرمێکت پێیە ئەڵێن ئەمە با بڵێن بیمەیەکە و شمولی تۆ ئەکا بەڵێ. بەڵام ئایا وا هەیە ئەگەر لە هەرێمی کوردستانەوە کەسێک چوو بۆ وڵاتێکی تر بێ ئەوەی کە لەلایەن کۆمپانیاوە ڕۆشتبێت ئەم بیمەی بۆ ئەنجام بدرێت ئەتوانێ خۆی داوا بکا؟ بەڵێ ئەتوانێ خۆی داوا بکا. پەیوەندی بە ئاستی بڵێن ڕۆشنبیری گەشتیارەوە هەیە. ئێمە چەنەها جار کە offer مان کردووە بۆ گەشتیار بۆ گەشتیار بۆ نمونە تێچووی گەشتەکەی لە لای ئێمە بە هوتێل و مەسەلەن بە تکتی تەیارەوە هەزار دۆلار سەروو هەزار دۆلار بوو بەڵام offer ی ئەومان بۆ کرد مەسەلەن insurance ێکی 20 دۆلاری بکە کە زەمانی ئەوە کە لە ماوەی هەفتەی دە ڕۆژی مانەوەی گەشتەکەیە یا لە ماوەی دوو هەفتەی مانەوەی گەشتەکەیە زەمانی ئەوەیە کە حاڵەتێکی نەخوازراو هاتە پێشەوە فریای بکەون ڕەتی کردوێتەوە پەیوەندی بە چیە ئاستی گەشتە بەڵام ئەگەر تەماشا بکەی مەسەلەن گەشتیارێکی ئەوروپی زۆر بە زەحمەت بەبێ ئەوە ڕازیە بەبێ insurance ڕازیە بێ گەشت بکە بە تایبەت بۆ ئەو وڵاتانی کە لە دەرەوەی ئیتحادی ئەوروپان لە دەرەوە چکا کەس هاوڵاتێکی ئەوروپیم لە ناو ئیتحادی ئەوروپا خۆم insurance کراوم ئەوە هیچ لە ناو ئیتحادی ئەوروپا ئەو insurance ەم ئەیخوا بەڵام لە دەرەوەی. ئیتحادی ئەوروپیا نایخوات. باشە جا با من پرسیارێ بکەم لە بەڕێزت من تا ئێستا زۆر گوێم لەوێ بووە هەندێک لە کەسەکان ئەزموونی سەفەرکردنیان کەم بووە ئەڵێ بۆ نموونە بەرەو وڵاتێک چووم کۆڵێک پارەشم خەرج کردووە بەڵام زۆر چێژم لێ نەبینیوە لە دڵی منەوە لە خواستەکانی منەوە زۆر نزیک نەبوو بەڕاستی تۆ چۆن بتوانیت شوێنەکە گونجاو بێ بۆ سەلیقەت بە تایبەتمەندیەکانی تۆ نزیک بێ بتوانی ئەو شوێنە بۆ گەشتکردنی خۆت بدۆزیتەوە؟ ڕێک ئەوەی کە باسمان کرد زانیاری تا بتوانی زانیاری کۆکەیتەوە ئێمە ئێستا مەسەلەن سێ نەفەرەمان گەشتی شوێنێک ئەکەین ئەکید لەم سێ نەفەرەمان یەکیمان زۆری پێخۆشە یەکیمان وەسەتە یەکیمان ناڕازیە یعنی ئاوایە چونکە سەلیقەکان فەرقەکەن ڕاست بڕۆ بخوێنەرەوە زانیاری کۆکەرەوە لەسەر ئەو شوێنە هەتا توانی زانیاری کۆکەرەوە هەندێک شوێن هەیە مەسەلەن لەوانەیە تۆ زانیاریت لەسەر هەندێک خواردن نەبێ بەڵام تۆ لە ئەسڵا ئەلەرجیت هەبێ ئەوەت هەبێ حەساسیەتت بۆ خواردنە هەبێ. بۆ نمونە کەسی وامان هەیە ئەڵێ لە کوردستانەوە چووم بۆ چین لەگەڵ خۆم نانم بردووە خواردنم بردووە چۆن وەنیە نامتوانی لەوێ هەیە بخۆم. مەسەلەن لە مناڵیەوە بە تەبع حەزی لە خواردنی جا تون نیە. سەفەری وا خۆشە تۆ لێرەوە نان بەری لەگەڵ خۆت وەک وایە ئەڵێ چم بۆ سەفەر بەڵام لێرەوە کۆمەڵێ پێداویستی خۆم ببەم. باسی یەک خاڵی زۆر گرنگ هەیە لە گەشتکردنا کاک ڕێباز زۆر جار گرنگی پێدرێ بۆ ئەو کەسانەی کە یانەوێ گەشتێکی درێژ بکەن ئەم گەشتە درێژەش لەوانەیە زۆر کۆمپانیا ئەرکەکەی لەسەر قورس کا یاخو لایەنی مادی لەسەر قورس کا ئێوە لە ڕووی کۆمپانیاکانی خۆتانەوە ئەوانە تا چەند ئاسانکاریان بۆ کەن بۆ نمونە تۆ لەوانەیە گەشتێکی درێژ هەبێ پێویستی بە هوتێل نەبێ لەوانەیە شوێنێکی مانەوەی دایمی بۆ تۆ بگرێ ئەمە هەیە لە لای ئێوە؟ ئێستا لە ڕۆژگاری ئەمڕۆیا زیاتر شتەکان بوون بە ئۆنلاین. ئەو گەشتە درێژانەی کە باس ئەکرێ عادەتەن ئێستا سایتێک هەیە بە ناوی ئێر بی ئێن بی. ئەم ئێر بی ئێن بیە سایتێکە بە دوای کە گەشتیارێک ئەڕوات ئەگەڕێت ماڵی تایە ئەتوانی ماڵ بگری بەکرێ حتا ئەتوانی ئەگەر کەسانێک هەن لە دنیاە ماڵەکان دوو ژووری تایە ژوورێکیان بەکرێ یان ژوورەکەی دوو تەختەی تایە یەکیان بەکرێ یعنی دوو جێ خەوی تایە یەکیان نەیە بەکرێ ئەوە بێ Airbnb فکرەکە وایە کە تۆ بە پێی خواستی خۆت بە پێی گیرفانی خۆت تۆ سەرف بکەی و لەگەڵ ئەوەشا زۆرترین خەڵک ببینی زۆرترین تێکەڵاویت هەبێ لەگەڵ ئەو کۆمەڵگایە ئێستا کەسانی کە تۆ گەشت دەکەی زۆر جار کە گەشت دەکەی ئەچیتە شارێک و ئەگەڕێیتەوە وەکەوایە هیچت تەنها بینا و سروشتەکەی ئەو شارە ئەو وڵاتەت بینی بێ بەڵام نازانی چی ئەگوزەرێ لە ناو خۆی ئەو وڵاتەیە خەڵکەکە چۆن شێوازی ژیانیان ساڵی ژیانیان چۆنە چۆن نییە ئەو Airbnb ئیشی کردووە لەسەر ئەوە تۆ لە حاڵەتێکا کە تۆ بەو شێوەیە گەشت ئەەکەی لەگەڵ کەسێکا لە ژوورێکا ژیە لە ماڵێکا ئەژیت یان لە گەڕەکێکا ئەژیت ئەو ماوەی گەشتت بە تایبەت وەکو باست کرد بۆ گەشتی درێژخایەن وا لێکا زۆرترین تێکەڵاویت هەبێ کۆمپانیاکان ئەتوانن لەو حاڵەتەیە کە یارمەتی دەربن بۆ دۆزینەوەی هۆتێلی هەرزان یا بۆ دۆزینەوەی شوقەی هەرزان ئەمە تەنها ئەتوانن ئەوە بکەن بەڵام Airbnb و هەندێک سایتی کە کە پەیا بوون ئەوە زۆر زۆر یارمەتی دەن. زۆر باش. خۆی کاتێ باسی گەشتیش ئەکرێ بێگومان ئەزانین بابەتی هاوسەفەریش زۆر زۆر گرنگە ئەوەی کە لەگەڵی ئەچی بۆ سەفەرەکە ئاگامان لێ بێت تەبیعەتی لە تەبیعەتمانەوە نزیک بێت کە بێگومان واکات چێژی زیاتر لە سەفەرەکە ببینین زۆر زۆر سوپاس کاک ڕێباز دەستەکانت بۆ خۆش بێ کاک ڕێباز. سوپاس بۆ زۆر زۆر زانیاریەکانت. بەخێر بێی.